Sie bei den Befragungen das Gefühl haben, schon vor der ersten Frage als. ئەمە ناڵە و گریانی ئەو ئافرەتە بوو کە تەعەدای سێکسی لێکراوە کاتێک کە لێکۆڵینەوەشیان لەگەڵ کردووە بەهەمان شێوە خراپتر با بڵێین لە ڕووی دەروونیشەوە عەزابیان داوە ئەو پۆلیس و ئاسایشانەی با بڵێین ئەوەی ئێرە کە تەحقیقیان لەگەڵ کردووە کە خۆتان ئەبینن چۆن ئەگریا وتی بەڕاستی کە هاتمە دەرێ تەواو من لە خۆ بوومەوە لە لە جێگایەکە لە ڕووی سێکسییەوە تەعەدام لێکراوە، لە ناو پۆلیسخانەکەشەوە لە ڕووی دەروونییەوە تەعەدام لێکراوە. ئەڵێ ئەگەر هاوڕێکەم لەگەڵمدا نەبایە لە دەرەوە کە وەستابوو، بێگومان ئەمە تەواو کۆتایی بە کۆتاییم بە ژیانی خۆم ئەهێنا، خۆم ئەخستە ژێر سەیارەیەکەوە یان لە پردێکا خۆم فڕەدا ئەخوارێ خۆم ئەکوشت، بەڵام هاوڕێکەم لێنەگەڕا لەبەرئەوەی هەستم بە تەنیایی ئەکرد لە جیهانێکا کە کەس یاری هاریکاریم ناکات، یانی کۆ ئافرەتی داماو تەعەدای لێکراوە. لەو لای پۆلیسیش لە ڕووی دەروونیەوە عەزابی دراوە یانی ئەدی هانا بۆ کێ ببات یانی کەسیشی نیە الرجال قوامون علی النساء کەش نیە یانی کە پیاوان دەسەڵاتدارن بەسەر ئافرەتانە بۆی کە دیفاعی لێ بکە یانی مێردیشی نیە دیفاعی لێ بکە بەستە زمانە داماوەیە و لێش یاسایەکەش وا نیە کە بتوانیت دیفاعی لەو ئافرەتە بکات کاتێک کە سکاڵا ئەکات باشە ئەگەر گریمان دامانە پێش ئەوەی بچینە سەر مەوزوعیش ترە با بزانین ئەم ئافرەتە کە لە مافی ئافرەتان داکۆکیەکە لە مافی ئافرەتانە چۆن باسی ئەو حالەتانە ئەکات کاتێک ئافرەتەکان سکاڵا ئەکەن با بزانین ئایا هەر ئەم ئافرەتە وەی لێ هاتوە یان ئەمە ئەو هەموو فایلەی کە لە لایە با بزانین ئەمە چی ئەگێڕێتەوە. Lügnerin abgestempelt zu werden. Und dann sollte man sie auch gut behandeln. ئەڵێ زۆربەی زۆری ئەو ئافرەتانە کە شکایەت ئەکەن سکاڵا ئەکەن ئەڵێ لەوە تەئکیدن کە هیچیان بۆ ناکرێت لەلایەن حکومەتەوە ئەڵێ بۆیە یەعنی دائیمەن حکوم لێکۆڵەرەکان ئەیانەوێ شەیەکە لەسەری ئافرەتەکانە بشکێنن بڵێن خەتای خۆتە تۆ بۆ وات کردووە تۆ چوویە وێ دەرێ تۆ بێوێدا چووی بۆ بێوێدا ئەچوویت تۆ ئیشی تو بووە پێشتر ئەو شتانەت کردووە ئایا ئەڵێ بۆیە ئافرەتان ئەوانەی کە سکاڵا ناکەن ئەوە زۆرن بەڵام ئەوانەی کە سکاڵا ئەکەن ئەوانەش تاکیدن دڵنیان لەوەی کە هیچیان بۆ ناکرێت بەڵام چۆن ئەڵێ لە تەنگانیە ئینسان دەست بۆ پوشێش ئەبات بۆی کە نەجاتی بێتن ئیتر ئەمەیە ڕەدی فعلی لێکۆڵەرەکان کە لەگەڵیان ئەکەن کە هیچیان بۆ ناکەن ئەم ئافرەتەش سێ ساڵ و نیوە تەعەدای لێ کراوە، سێ ساڵ و نیوە فایلەکەی لە مەحکەمەیە هەتا ئێستا مەحکەمە فایلەکەی بۆ نەکردۆتەوە کە ئەم مافەی بۆ وەربگرێتەوە. Gut behandelt zu werden, bei allem was nach ihrer Anzeige folgte. ئەمە Sie war erst 19 Jahre alt, als der sexuelle Übergriff passierte. ئەمەش سێ ساڵ و نیوە شکایەتی کردووە تا ئێستا کە فایلەکەی نەکراوەتەوە، هەر حسابیشیان بۆ نەکردووە، بۆ لەبەرەوەی ئافرەتە. ئایا ئەمە لە ئیسلامدا ڕەواجی پێئەدرێت؟ ئایا ئەمە لە ئیسلامدا ڕێگای پێئەدرێت بە حاکم یاخود بە دەسەڵاتدار بە لێکۆڵەرەوە ئەوها مامەڵە لەگەڵ ئافرەتان بکات؟ ئایا ئەمە مافی ئەو ئافرەتانەیە کە لە ئەوڕوپا ئەژن؟ ئەوە ئەوڕوپیەکانن. لە کاتێکا لە مێدیاکانا وامان نیشانەدەن کە ئافرەتانی ئەوڕوپا هەمووی لە خۆشیدا ئەژن لە کاتێکا وەڵڵاهی سەتا نەوەتیان نەخۆشی نەفسیان هەیە سەتا 92شیان کە خۆتان بین تەعەدای سێکسیان لێ کراوە و ئەشبینی کە چ بە چ دەردێکەوە ناڵێن ئەرێ لە 19 ساڵەوە تەعەدام لێ کراوە هەتا ئێستا فایلەکەی لە لای حکومەتە حکومەت ئەسلەن بە بەلاشی دانەچووە لەوانەیە پێتان سەیر بڵێت چۆن حکومەت بەلای دانەچووە ئەمە با بزانین ئەگەر ئەو کەس ئەو ئافرەتەی سکاڵایەکەی لێ وەرگیراوە و چۆتە بەردەم مەحکەمە دوای سێ ساڵ و نیو مەحکەمەکەی بۆ کراوەتەوە با بزانین چ یاسایەک هەیە کە مافی ئەم داماوانە وەربگرێتەوە. ئەمە ئەو ئافرەتە کە لە ئەیبینن ئەمە ئەو ئافرەتەیە کە ڕفێندراوە لە مۆلداڤیا لە بەینی ئۆکرانیا و بوڵغاریایە وڵاتێکە لەوێندەر لەشفرۆشی پێکراوە، ڕفێندراوە، دوو مانگ بردووتانە بۆ تورکیا، لەوێ تەعەدایان لێکردووە، بازاڕیان پێ گەرم کردووە، پارەیان پێ بەدەست هێناوە، هاتۆتەوە وڵاتەکەی خۆیەوە شکایەتی کردووە لەو قاچاخچیەی، لەو مافیایەی کە بازرگانی پێوە کردووە، با بزانین چی یاسایەک هەیە بۆیان لە ئەوڕوپا لە سەرێ تا خوارێ، سەیری کەین بزانین تا خوا ئەمە مۆلداڤیە، دوایەش مەحکەمەی ترتان پێشان دەم لە ئەڵمانیا، نەوەک بڵێن ئەمە ئەڵمانیای ئەمە ئەوڕوپای خواروو، با بزانین لای ئەوتر چ ڕووئەداتن. Überhaupt vom Prozessbeginn informiert. ئەمە ڕۆژی مەحکەمەکەیتیان ئەچن بۆ مەحکەمە لەگەڵ Obwohl unser Team بازرگانەکە die مەحکەمەیتیان. Notaufnahmen filmen darf, wird Katja und Viorel sogar der Zutritt zum Gerichtssaal verweigert. Der Angeklagte wird beschuldigt, Frauen in der Republik Moldawien gesucht zu haben, die er in die Türkei gebracht und verkauft hat, zum Zwecke der sexuellen Ausbeutung. Nach Artikel 189 des Strafgesetzbuchs der Ukraine wird der Beschuldigte hiermit zu 5 Jahren Gefängnis verurteilt. Allerdings nach Artikel 75 wird das Urteil umgewandelt in 5 Jahre auf Bewährung. Отбывания наказания с испытанием сроком на 3 года. Obwohl Vlad für schuldig befunden wird, bekommt er nur eine Bewährungsstrafe und kann das Gericht als freier Mann verlassen. وەڵای گاڵتەجاریە بەڕاستی. أفحكم الجاهلية يبغون، ئایا بەڕاستی بە حوکمی جەهالەت ڕازین؟ ومن احسن من اللە حکما لقوم یوقنون، ئایا چ کەسێک هەیە لە خوای گەورە شایستەتر بێت کە یاسا دابڕێژێت بۆ مرۆڤەکان، بۆ کەسانێک کە لە خوا ترسن؟ یەعنی ئێمە وەکو ئیماندار بەڕاستی زگمان بەو ئافرەتانە ئەسوتێت بەڕاستی داماو یەعنی فەقیرن بەستەزمانن داماون چ زوڵمێکیان لێکرێت بزانە ئەو حاکمە هەر بە گاڵتەجاری لە 30 سانیە مەحکەمەکەی خەپا خەلاس کرد 30 سانیە هاتە ژۆری هەر بە پێوە هەر بە پێوە ڕۆیشت بۆ ئافرەتە داماوە ئافرەتە با تەعەدای لێ بکرێت حسابی پشیلەیەکیشی بۆ نەکردووە. ئەڵێ فڵانی خوێندیوە فڵانی کوڕی فڵان کەسە کە تاوانبارە بە ڕفاندنی ئەم ئافرەتە بۆ تورکیا بەوەی کە لەشفرۆشی پێکراوە بازرگانی پێکراوە هەموو شتەکەی بەسەردا سەپێندراوە بە گوێرەی یاسای 118 پەڕەگرافی مادەی ڕەقەم 118 ئەم پیاوە 5 ساڵ زیندانی ئەکرێ بەڵام بە مادەی ڕەقەم 75 ئەمە وەرئەگێڕدرێت بەوەی کە پێنج ساڵ لە ژێر چاودێری ئەمێنێتەوە یەعنی ئەگەر لە ماوەی پێنج ساڵا دوبارەی کردەوە ئەوجا پێنج ساڵ ئەخرێتە زیندانەوە یەعنی ئەڵێ بۆی دەرچوو و کە کە کەئەنەما هیچی نەکردووە و تەواو بڕا پێنج ساڵ هیچ ناکاتن و خەلاس و برا ئیتر لە مەحکەمەکەی خەلاس کرد ئیتر تیمی ڕۆژنەوانی هەواڵەکە دەنە بە ژن و مێردەکە بزانین ژن و مێردەکە هەڵوێستیان چیە لە کاتێک کە ئەوان چاوەڕێیان ئەکرد هەشت ساڵ بۆ 15 ساڵ زیندانی بکرێت. ئەمە پرسیارە لێک ئەڵێ پێنج ساڵ بۆی هاتووە. Die Verhandlung ist vorbei. 5 Jahre auf Bewährung. تووشی شۆک بووە سەرێشەی گرت. Uns haben sie gesagt zwischen 8 und 15 Jahren, aber nicht 5 auf Bewährung. случае не 5 лет условно. ئەمە بازرگانەکەیە. Ich denke, Bei ich brauche Jaltoa. einen guten Anwalt. Ich bin sehr dankbar. مەوزوعەکە جێڕێتەوە ئەڵێ حاکمەکی زۆر باشم هەبوو. Auch der Richter war ein guter Typ, der meine Situation verstanden hat. باشە. Сказали нам, Die Botschaft lautet, weiter so. Es ist ein gutes Geschäft, Menschen zu verkaufen. продавай людей. پیاوەکە وتی پەیامەکەی حاکم وا پەیامەکەی گەیاند بەوەی یەعنی بەردەوام بە لەسەر کارەکەتاندا و لەشفرۆشی بکەن و بازرگان بە ئافرەتانەوە بکرێت. ئەڵێ بێگومان ئەم شتە کۆتایی پێ نایە لەبەرەی حکومەکە یاسایەکە هیچ نییە. بەن ئافرەتەکە چی ئەڵێ؟ ئەڵێ بێگومان کارەساتێکی گەورەیە لەسەر نەفسمە زۆر قوڕسە تووشی شۆک بوومە لە کاتێکە کەسێک بازرگانیە کەسانێک بازرگانیان بازرگانیەکەن بە خەڵکەوە بە ئافرەتانەوە لێیان ئەدەن تەعزیبی نەفسی و جەستەیی و سێکسیشیان لەگەڵ ئەکەن و بازاڕیشیان پێ پەیدا ئەکرێت لە کاتێکا پێنج ساڵ لە ژێر چاودێری ئەمێنێتەوە کە نەما هیچی نەکردوە ئەڵێ بەڕاستی ئەمە ئازارێکی زۆر قوڕسە یانی ئینسان ناتوانێت تەحەمول بکات لەوانەیە بەڕێزان بڵێن ئەمە لە مۆلداڤیا ڕووی داوە لەوانەیە لە ئەڵمانیا شتێکی وا نەبێ ئەڵمانیا وڵاتی یاسایە وڵاتی قانوونە وڵاتی وایە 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 بەڵێ ئەمنیش ئەڵێم لەگەڵتانم منیش وا تێگەیشتی و وا تێیان گەیاندبووم تەلەڤیزیۆنە عەلمانیەکانی خۆمان منیش کە پێشتر عەلمانی بووم هەر وا چەواشە کرابووم هەر وەک چۆن ئێستا کە سەتا نەوەتی ئەو کەسانەی کە گوێ ئەگرن وا چەواشە کراون بۆی کە ئێمە ئەمە بەرچاو ڕوونیەک بی بۆ ئێمە چونکە خوای گەورە تبارک و تعالی پێی فەرمووینە یا ایها الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا ئەی ئیمانداران کاتێک فاسقێک تاوانبارێک نەک موشریک و کافرێک فاسقێک موسوڵمانە ئیماندارە بەڵام تاوانبارە بە کاری حەرامەوە خەریکە ئەڵێ ئەم کابرایە کە تاوانبارە هەواڵێکی بۆ هێنان لێ بکۆڵنەوە ئێمە لە کاتێکە ڕۆژانە لەسەر تەلەڤیزۆنەکانە فاسق، کافر، موشریک، فاجیر، مولحید، ئەنواع ئیخبارمان بۆ خوێندنەوە پێشیان باوەڕەکەین و و وەلاء و بەڕاشمان لەسەر قسەی ئەم درۆزنانە دائەنێین باسی وەلاء و بەڕاش ئەکەین لە کاتێکا کە لەو ئایەتە تێنەگەیشتووینە هەتا بچینە سەر ئایەتەکانی وەلاء و بەڕا باس بکەین باسی تەوحید و شرک بکەین لە کاتێکا فاسقە ئەڵێ خۆم بینیم لە تەلەفیزیۆنە لە تەلەفیزیۆن وای وت لە ئەوڕوپا وایە ئافرەت وا سەربەستە و ئافرەت وایە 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 لە کاتێکا ئەمە فاسقە موشریکە فاجیرە با لێ بکۆڵن بۆیە ئێمەی ئیماندار پێویستە لێ بکۆڵینەوە بەڕێزەکان با لێ بکۆڵینەوە بزانین ئاخۆ بەڕاستی.